سلاوتان لبه بینرانی خوشویست خوشحالم لبرنامه شی دیکه لگه خلق ده به اوی عزیز و خوشویست ده گمه برنامه امزارمان باز ده هاتنی سالی 2022 ده کهیم ده حالاتیان ده پرسین او خوشی نخوشیانه چین که بسرتان هاتوه بینر ما بل باش بو خراب بو بی باشکی چی بو خراب یکی چی بو باشکی لگری باسی نکم باش بس خراب اکی بی ایشی بو بیکاری بو خرک وزعی باش نبو استاش خرک وزعی انده باش نیا بس سیا ایشالا لو 2022 باش تره بیتن چی هیو آواتا که بو که تایبت بخود بی لسال 2021 یک بدینات آواتا خوازی که لسال 2022 او هیو آواتا بیتا دی والای هیز آواتا کم نبو والله نم لبرو عزم لي نبو هيك شنو نبو نعم ادري جن هنا انا هي دريت والله هي دريت وي سكت والله لو جنينا لي باه بيم خوش بريم بيم خوش نيا اري والله بس بريم وسعك رجنا كتيو وسعك جوانيا يعني باري بي بيست جنينا انا هم شتا تشلو خانيت بي هابيت كريسين ابن باشا بس اتو كريسي بي يشو كارا تشواد نبي جني بي نكسي خرشي يعني بونو اي ناكي مراسي ان شاء الله اري والله فيهم خوش عزم يلف دقي اجني بينهم اري والله مراسي بس تما اخو ان شاء الله بدري وصلت 2022 والله يو اس تا خوازم از داكم غنزاني كردستان و ايش بكنو ايش كار يا نبي واخر كبراس يزور بي شو مراسي عزم لي حكومتك يو هذا خوازم ان شاء الله وسعك زور زور باشتر دبيتن غنز كردستان زور بي ايشامو لا بي ايشي لا لخمیان رویشتن او ری انا مو گر رویشتن از ان شاء الله به تمام خوای گورا به اذن خوای 2022 زور زور باش ته دیم سلاو دی او کاتت باش وقت زاین سال 2022 سال من زیگا سال 2021 چون بو برای تو و بو تو چون بو سرتا بخیر بن سال 2021 سال چینا خوش بو لافا و باران سوریو و اکر لافا چ زور دروز بل شهر هولیر کت خلق چ زور زیان پیکو تو ل زور به گرا کان استاش زور به مال و حال انت سو ان شاء الله خو قرب بدا نکاتو شکی چی بو لبورتو خو شکی چی زور سپا زور شکر خو ادا کین همو من بای خوشی بین هم مش من بای او نه خوشی ده بینین خوشکان یو بوله سال 2021 توانم سعر خوم بکرم بو مستخوان سعر خوم چند دعوات اکم بو هاتو تدی الحمدلله زور سپاس بو خواهی گورا خلچی مگا که اگر بو تا 2015 نک 2022 زور به هیوه به هیوه یعنی لبروی به هیوه یعنی ساول دعوی خوی نک هر سال پیش خوی دکا اگر هول دی ناگی بوشته که دی پی دیگه همو کسا که هول داده گاد بوشته اگر دیوید بس با هول دا نگ بلا لما لپال دا توا بلا والای با قرآن جشنیا با خواه پارنیا با خواه جشنیا نا والای وانیا کابرا روش بخوی بیت سار ساعت بیت پین ساعت لسر سایو لسر موبایل و پوب جی دا که لما لدل والا ایجنیا والا برا میشه بس کس دیشه ناگاد هیوا موه همو گنزان یوانی بیشن بیکارن کورکا که مرور سال زاده عربانش دانه ایش کردن عیب نیا او ای او مدعم دروس کردوا استاد سید سوار فرعی هیا او پیشتر لسر عربانی دای نیا حکز لک عرب اخوای دبی هول دی هیواش ما همی انا هول دن و هموشیان کورا جیان زور خوش با قرآن مزاگ برنامه لو خود دانه هی که زور بی برنامه Thank you.
راستەکەی لە هەموو دنیادا ئەم زۆرە بۆنانە بەتایبەتی بۆنەیەکی گشتگیری وەکو سەری ساڵ زۆر گرینگە لە هەموو دنیادا لە کۆمەڵگە زیندوەکانی دنیادا بە نسبەت ئەوەی کە ئەگەر بە دیاریکراوی بێمەس وەڵامی پرسیارەکەی جەناب بدەمەوە بۆ من وەکو شەخس ساڵی 2021 ساڵێکی پڕ دەستکەوت بوو وەکو کەسی بەڕاستی وەکو ڕێباز لەم ساڵەدا دەتوانم بڵێم یەکێ لە خەونەکانمەوە بوو کە زانکۆ تەواوکەم و مەسلەی قانون و سیاست بە شێوەیەکی ئەکادیمی و زانستی بخوێنم خوێندنم تەواو کرد لەو ساڵەدا و برایەکم کە لە دەرەوەیە هاتەوە بە دایکم شاد بەوە بە کۆمەڵێک شتیش لەسەر ئاستی شخصی من پێم ساڵێکی پڕدەستکەوت بوو بۆ خۆم بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی وەکو کۆمەڵگاکە سەیری بکەین لەگەڵ ئەوەشدا دەبینین بەداخەوە ساڵێک بوو کە قەیران و نەهامەتی و موچەبەڕین و کۆمەڵێک شتی تێدا بوو بە شێوەیەکی گشتی لە کۆمەلگا و نەخۆشی کۆرۆنا لە دەستدانی چەند ئازیزێک چەند هاوڕێکی خۆشەویست و ئەزیزم لەدەستدا ئەوانەش بە شێوەیەکی گشتی کۆمەڵێک ڕووداوی خەمناک بوون کە لەو ساڵەدا ڕوویاندا بەداخەوە لەم ماوەی دوای چەند ڕووداوێک لە هەرێمی کوردستان لە شاری هەولێر ڕوویدا ئەمانەش نەبووە ناخۆشێک بۆ ساڵی 2021 بۆ بلافاوەکە وەکو و ئەو برا پێشمنەکانی کە لە سەنگەرەکانی پێشەوەی بەرگرین بەهۆی هێرشەکانی داعشەوە هێرشەکانی تاریک پەرستانی داعش شەهید بوون بریندار بوون ئەوانش یەکێک نەبوون لەوە ناخۆشییانە بێگومان ئەوە یەکێکە لە هەرە ناخۆشەکانی کۆمەڵگە من لەسەر ئاستی کەسی باسم کرد بەڵام ئەوانە بەڕاستی مایی نیگەرانی قوڵی ئێمە بووە بەتایبەتی ئەو لافاوەی کە لە هەولێر ڕوویدا بووە هۆی گیانلەدەستدانی 12 کەس و کە تەرمی کاکەدانەر تا ئێستاش ئەو لەحزەی من تۆ قسەی تێدا دەکەین نەدۆزراوەتە ئەوانەمووی خەمی قۆڵ بووین تەمە نادەکەین کە دەسەڵاتی جێبەجێکردن لە هەرێمی کوردستان دەسەڵاتی سیاسی بەخۆیدا بچێتەوە و پێم وایە خەڵکی هەولێر شایستەی خزمەتی زیاترە خەڵکی هەولێر شایستەی ئەوەیە کە باشتر خزمەت بکرێت ئومێدەوارین لە ساڵی ئایندا ساڵی 2022 ساڵی کۆتایی هاتنی نەهامەتیەکان بێ بۆ کۆمەڵگەی کوردستان بە سێوەیەکی گشتی دەمێ بێمەوە سەرخۆت چ ئامانجێک چ هیوا ئاواتێک کە لە ساڵی 2021 گوویست پێ بگەی پێینەگەیشتی ئەو هیوا ئاواتە دەتەوێت لە ساڵی 2022 بیهێنێتی و پێ بگەی ڕاستەکەی من ئەو هاوڕێیانم کە لە زانکۆ لەگەڵم بوون دەزانن من دەمێکە دەنووسم پرۆژەم هەیە لە ساڵی 2021 بەنیاز بم کتێبێک چاک بکەم کتێبێکی شعری خۆم بەڵام بەداخەوە لەبەر خوێندن و سەرقاڵی و هەموو ئەو چێشە و گرفتانە یعنی بوارم نەبوو لە ساڵی ئایندا تەمەنا دەکەم بتوانم کتێبەکەم بە چاپ بگێنم یەکێکە لە ئامانجا باڵاکانم و لەگەڵ ئەوەشدا بەنیازی خوێندنی ماسترم هەر لەم ساڵە ئەگەر تەمەند بوار بدا ئەو دوو ئاواتەم ەیە کە لەم ساڵە دێک جێچێ چەند چاپکردنی کتێبەکەم و دووەمینیش دەست پێکردن بۆ خوێندنی ماستەر بۆ من و بۆ گشت شاری خەڵکی شارەکەم شارێکی پڕ لە ماسات یعنی هۆکارەکەی لێ چیە تو ئەگەر لای یعنی لە هەموو ڕووەکەوە لە ڕووی موچەوە لە ڕووی کارەباوە لە ڕووی نەفتەوە یعنی مەعناتی خەڵکەکە هەر یەک جار زۆرە هیوادارم بۆ ساڵی 2022 یعنی حکوومەت بە خۆدا بستەوە یعنی حکوومەت بابی ملەتە یعنی بڕێک یعنی بە خۆدا بستەوە بۆ موچا بۆ کارە بە بۆ نەفتدان بە خەڵکەوە چەند ساڵە خەڵک نەفتی وەرنەگرتووە بەخوای منیش وەکو هەموو خەڵک وەکو بخۆم باش بۆ من جارێک نەشەرگەریم بۆ کراوە بەس 2021 بازار نەبوو یعنی ئەو خۆشیانی کە پێشتری هەبوو ئێستا سەبر سەبر وا کەم دەبتەوە سار بە سار خۆزگەم بەپار بزە بداوایە چ خۆشیەک بەسەرت هات لە ساڵی 2021 ئەگە بکرێ بەمانی بجێڵێت شتێکی خۆشە بوو بەخوای هیچ نەبووە نەبەخوای ناخۆشیەکە چی بوو؟ ناخۆشیەکان زۆر بوون یعنی زۆر مەسەلەن حادثەی سیارەمانە بوو نەشتەرگەری خۆم هەبوون کۆرۆنا کوڕەکەم کۆرۆنەی گرت خێزانم کۆرۆنەی گرت ئەوە هەموو ناخۆشیە
ناخۆش بوو بەڕاستی. ناخۆشەکەی چی بوو؟ وڵایە بۆم قەیرانە و گرانی و ئەو لافا و پێش مەرگە کوژراوە. بەڕاستی ساڵێک خۆشیمان نەدیت. بەڕاستی زۆر ناخۆش بوو. ساڵەکە تایبەت بە تۆ لە بۆ تۆ ساڵەکە کۆ بلۆ تۆ. شخصی خۆم وڵام باوکم بە کۆرۆنا کۆچی دوایی کرد. بەبێ تۆ ساختە ژین بابەجیان بابەجیان بەبێ تۆ فێر نەبووین بابەجیان نەی بابەجیان بۆ ئازوو ڕۆیشتی و جێتێشین لەناکە لەگەڵ یاک تێر نەبووین بابەجیان بابەجیان ئەولو من ناخۆش بوو بەشکل عامیش بێ بازاری و گرانی و ئەو بێ مەعاشیە و ئەواتە کتێ بووکە لە ساڵی 2021 بەدی نەهات نەگەیشت پێ چ ئامانجە کتێ بووکە پێی نەگەیشتی هیوادە خوازی لە ساڵی 2022 بۆ ئامانجە بگەی بەخوای هیوا و ئامانج کەس نیتی چ میلەدە هیوا گەورەترین هیوایە و میلەدە ژیانە بەس بژی باوەڕ ناکەم کەس کەس هیوایە چێبی هیوادارین ساڵی 2021 چ بی وەڵای وەزیەوە خەرکێ خۆش کەن و فەقیر کەم بیدن و بەڕاستی هیچ هیوایەک نییە بەڕاستی لە کەس مە پرسە چ گەنجەش گازەکەی هیوای نییە هەموو هیوایە بژی کەس هیوای هەمووی هەمووی بەس دەوێ بژی پێشبینی دەکەی ساڵی 2021 چۆن بێ وەڵای ئینشاڵە باش دەبی من با دەوی دوعای بکەن ئەدەوی دەست بەرزکەوە بۆ ئاسمان باش بی ئینشاڵە باش دەبی وەڵای بەنسبەتە من سارەشی زۆر خراپ بوو بە قورآن لەبەرسەوە کاری ئەوەل جار لەبەر وەزی کۆرۆنای یعنی خەرک بەڕاستی تووشی زۆر وەزا بوو زەرام هەیە مەقسەد ئێستا دەبین لە خەستەخانەی داخل کرایە لە پاش پارەشی زۆر وەفاتی کردیە یعنی عیلاج نەکرای یعنی خەرکەکە بە عام خراپە بە عام یعنی هەموو شتێک خراپە نەکرد مەعاشانی دەربارەی سبە ئازەکەی کەس نییە برێ وەڵای شتشی باشکرای ئەوسار بەڕاستی سارەش خراپ بە زۆر یعنی یەک لەوانە لە خۆم بەڕاستی زۆر زۆر خراپە ئەو ساری 2021 بەڕاستی هەتابری خراپە شتێک بەسەر هەکار لە ساڵی 2021 شتش ناخۆش کە لەفکردن مابییان شتش خۆش بەسەر ساڵی 2021 یەک بەخۆم توش کۆرۆنە بوو یعنی ئەگەر بەتوانای پارە ئەوانە باە بەڕاستی چم پێ نەدەکرا بە زەخبری پارە و دەرزی ئەوانە خدای گەورە شفای دام ئینشاڵا ئێستا زۆر زۆر باشم و هیوادارشم ئەوەی نەخۆشە چابتەوە ئەوەی تووشی کۆرۆنە بە زووتری کاسابدە تەمەنای چی دەگەکە لە ساڵی 2021 چی ڕوودا؟ وەڵاهی ئینشاڵا ساری 2022 خێر و بەرەکەتە چی ساک دەکەیتە ناو خەرکەی ئەو خەرکە ئینشاڵا هەموو دەکەی تۆ سەئیش و بازارەکەی ئێستا وەزعشی داعشیاتە پێش خەرکەشی زۆر شەهید بوو بەڕاستی ئەو لافاوە یعنی بەڕاستی تاثیری زۆر لە خەرکردا خەرک هەمووی تووشی شۆک بوو بەڕاستی ئەو ڕووکابرە دەبینی قسەشی لەگە دەکەی تەعاملی نییە ئەو جە سایەخ تەکسیە ئەویتکێ یعنی دەبین لە جادەی کابرە دەڕوا تەعاملی ئەوی نمایە Thank you.
باسك لسال 2021 سال 2021 چوم براستی 2021 برای ناخوش بود ناخوش نبود زور خوش بود الحمدلله تعبی نبود بنام آخر آخری براستی ناخوشی کرد او لافاو او شرعی شی جانی پیش مرگی براستی ناخوشی کرد ناخوشی کن لای خوشی کن این سبو دیچه چه چوایتی دان نبود عموی باز بود لخوای بزیاد بی مادم مشکل چوایتی دان نبود کروناش رولی کمی کرد کروناش رولی کمی کرد و كم بنوي كورونا ولو زيادة كده بس كم بو يعني بس أنا خوش كده آخر كده عبر الزال بو صار وش بيشلنا باري وبيرار مثلا خلك كذو هلا كاسبيو أوصلت تون بدي تون أنا كاسبي ده كده أوصلت تون بو بعض بو لخوي بس يعني إيش مرة كم بو بس بقستي بعض بو يعني الحمد لله سأمان زكتي للصالة دي وزارة بستيك كبدينة هات أم صال بديبه أي أمان زوان زورة بديبيتن إن شاء الله بديبيتن إن شاء الله إذن أخوش يكد بسر نهات خود بخوم بخوش أو يخوم نا والله لخوي بزياد نا أخوش ما بسر نهات يا أخوشي أخوشي ما عدل خوش يا ما عدل خوش يا لخوي بزياد الحمد لله هذه كاولة قوتني لبو إيما مان إنسان كاسبو أو عيب مانيا صلاة ودبي أو كاتت باش أقب كده باسك لسالي 2021 اوكي سالي 2021 سالي شتوم بوتو سلام لا بريست ولا كانالك اشتان براسي سالي 2021 اتابلي سالي شنا خوش بو بتايبتي بو دوانو يوادار سالي 2022 ماي خوشي و شانازي بو ملت كور ان شاء الله سالي چ ببركات و بخير دبيت نا خوشي و نا خوشكاني سالي 2021 تي بو براستي خوشكاني يگزار كم بو يعني نازن چه هم باز نخوش کنی از گاز زور بی یک لعنه دوباره بونوی داعش و دو لعنه او لافاوت شده که باز ملت کرداد با زور به تینه فقیر که گرت او هر آن دو لعنه خوشی نبود خود وقت تاک وقت حالاتی سه بسرهات چی خوشت بسرهات اگه بکری با ما این جریا یعنی تنها خوشی کد بسرهات ل سال 2021 خوشی کنی ولی هیچ خوشی کم بس دانه هاته و از نخوشی کنی عادی سبب بس سیاری کردیتم یعنی سال چی نامد ببوم تا آمان زکت هیوک تا آواتی که تیه با سال 2022 که لسال 2021 بود بدی نهات ده توی بدی بهینی لسال 2022 انشالله لسال 2022 ده به هیوک چی گشت دروانین او سالی و انشالله ارتی خوشی و برکت نک بس بوم با توای دنیا بدی ده کریتن